لۆی دەبەستم بەبێ بەرامبەرتان ها پێ دەڵێم دوعایەکی خێرمان لۆ بکە. لە هەولێر بەس نان و سەموون نابەخشرێت و ناکرێتە خێر، بەڵکو مەکینەی ئۆتۆمبێل یاخود بزوێنەر بە هەمان شێوە دەکرێتە خێر و دەبەخشرێ و لەم گەراجە 33 مەکینە کراوەتە خێر و 34مین مەکینە ئامادەیە بۆ ئەو کەسێک کە پێویستی بێت و بۆ کەسێک کە قابلی بێت. من لە لای وەستام وەستا جان سڵاوت لێ بێ باسی ئەوم بۆ بکە چۆنە چۆنە ئەو مەکینانە دەکەنە خێر. بەڕاستی کاک ئەحمەد ئەو مەشانە خەڵک ئەوڕۆ وەزعی زۆر زۆر یعنی بێ حەد هەم بێ موچەوی هەم بێ ئیشی تۆزەک زەحمەت بووە قورس بە تایبەت تەکسیەکان ئەو مەشانەش کامیش دەکەمە خێر زیاتر لە سکراپچەکان هاوکارمن زیاتر کاک ڕێباز هاوکارمە سکراپچە هەندێک مەچینەی هەیە لە باری شکایە بەربوویتەوە لایەکی بەکەک دە لایەکی عیبینە یاخود مەچینە هەیە کابرا ئەڵێ کاکە مەچینەکەم بچووکە دەیگۆڕم دەیکەمە گەورە یان هەیە حەز دەکا مەچێکی نوێ تێبێخی دەڵێ ئەو مەکینەم عەیبی نیە لەوانە لە 6000 دەڕوا 5000 دەڕوا تۆزێ نقصان دەکا خەڵک ئەوڕۆ پێویستیتی خەڵکی لە جادێ دەڕوا دووکەڵ دەکا بەڵام ئەوەی پێویستە کە تو 6000 دەڕۆی نیو لتر نقص دەکا یعنی ئەو مەکینات بەخێر هەر هەشە یعنی بەخۆم مەکینە زۆر جارن مەکینە دەکڕمەوە ئەو کەسانە کە زۆر مستحقن زیاتر لە خۆم تێی دەگەم کە مستحقە کەسێک شادی لەسەر دەکا و مستحقە خۆم مەکینەکەی دەکڕم بەڵام کەمتر دەکڕم لە بازاڕی لۆی دەبەستم بەبێ بەرامبەرتان ها پێ دەڵێم دوعایەکی خێرمان لۆ بکە. یانی مەچینە لەم دوکانە تەنها بە دوعای خێرە؟ ئا حەتمەن ئەوانەی کە ئەو مەچانەی هەمان بی نەک یانی هەرچی بێ کاکە سلام علیکم مەچنەکمان لۆ بەستە چونکە من بەڕاستی ئەمن ناتوانم ئەو هێزەم نییە ئەوەی لە توانامدایە ئەوەی خەڵکی شایەدی منن دەزانن ئەمن چیان بۆ دەکەم و خەڵکی زۆر ئەشیان بۆ دێن یانی زۆر جار کاک ئەحمەد خەڵک پێم دەرێ کاکە تۆ خێرە دەکەی لۆ بڵاوی دەکەیەوە بەڵام ئەم گرنگەوەی دەمچای کە برا کەسەکە پیشان دەدەم بەڵام ئەگەر بینەری ئەو شیانە بن کە بزانم هەمووی تەسویر کە بزانە هەمووی زۆربەی هەندێکیان خەڵک دەهینی کاکە بێزەحمەت ئەوم لۆ بکە خێر بێزەحمەت ئەوم لۆ بکە خێر یعنی ئەو پیشاندانەی من خێرێکی گەورەی تێدایە. باشە وەستا ڕزگار گیان کە هاتین باست لەوەی کرد 33 مەچینەت بەستاوە بەخشیوت ئێستا 34مین ئامادەیە بۆ چ جۆرە سیارێکە ئەم مەچینانە؟ هەموو سێ جۆرە سیارەی تێدایە یعنی زۆر جار سیارە هەیە کاسکەیت دەسوتێ کابرا دەرێ لە هەبوونە تا کاسکێتەکەی ناگۆڕم بەس تا مەچینەکەم لۆ تێبێخا هەر حەزم لێ لە خۆم مەچینەکەی بگۆڕم مەچینەکی نوێ تێدەخەی ئەمن مەچینە کەونەکەی کاسکێتەکەی دەگۆڕم و چا دەکەمەوە دادەنم لۆ خێرە تەبعەن ئەو مەچینانە هەمووی گرانیشن ها. ئەیانی مەچینەک ئەگەر کابرا نەیکاتە خێر بیفرۆشێتەوە چەند دەکاتن؟ زۆر جار سکراپچەکان یانی هەندێک جار دە کاکە مەچینەکەی خۆم لۆ بنێرەوە ئەمن پارەیان دەدەمێ کاکە مەچینەکە بە چەندە حەفتا هەشتا هەزارە سەت هەزارە دوو سەت هەزارە پارەکەیان دەدەمێ کە پارەکەم دانێ مەچینەکەی دادەنم لێرکانە چاکی دەکەم حازری دەکەم کاتێک کە مەچینەکەم فرۆشتەوە تەنها کەونە مەچینەکەی کابرای وەرەگرمەوە ئەی کابرای مەچین وەگۆڕیە کەونەکەی دەفرۆشمەوە ئەو کاتی بەس پارەی مەچینەکەم دێتەوە دەست یانی چەند یانی ئەمش زەرەر دەکەم لەو نێوانە بەڵام الحمدللە زۆر پێ مرتاحم یانی هەندێک مەوزوع حیرەت بگێڕمەوە بەڕاستی ڕۆژێک کابرایەک تەلەفۆنی کرد گوتی کاکە من لە فڵان شوێنم حەز ناکەم لای شوێنەکە بدەم چونکە خۆش نییە وتی کەسێک دەناسم هەردوو قاچی نییە و خێزانەکەشی تووشی نەخۆشیی درێژخایەن بووە یانی زۆر بێ وەزعن کاتێک کابرا هات چاوم پێکەت بەڕاستی یانی ئەوەی کابرا دەیوت مامۆستایەکی ئاینیشی لەگەڵ بوو ئەوەی کابرا وتی هەمان شت بوو تاوان مەچینەکەم لۆ بەستا سلفەکم لێدا کابرا زۆر دڵخۆش بوو بەڕاستی کە لە دەرگای گەراجەکەم ڕۆی ئەمن زیاتر لەوی دڵخۆشتر بووم و یەکی تریش یانی کابرایەک هەبوو هات مەچینەکم دانابوو گوتی وەستا ئەگەر مەچینەکە لۆ من دەبی لۆم دانێ وەڵا ئەمنیش گوتم کاکە بۆ ئینتسا دەکەم سیارەکەم هەڵداوە تەمشام کرد یەک نەوع مەچینە مەچینەکەم لۆ بەستا ڕۆیشت گوتی وەستا دوو ساڵە سەفرەم نەکردیە بەخوای لەبەر ئەوەی سیارەکەم کەچی ڕێی نییە باشە وەڵڵاهی تقریبا شەش حەفت ڕۆژی پێچوو تەلەفۆنی کرد کچەک چۆ کەی قسەی گوتی مامە وەستا گوتم بەڵێ وەڵا ئەمش هەرم زانی هەر دەمزانی ڕەقەمی کابرای تۆزێک ئاشنا بوو لام بوو گوتم ئانێ عەیبە چارەی وەڵا گوتیان قسە کچە کچکەم بکە گوتی مامۆستا گوتیان گوتی وەڵا چینە سەفرەی ئەی گوتم گیانەکەم دەست خۆش بی گوتی دەستت خۆش بی بابم گوتی دەست خۆش بی گوتم گیانەکەم دە وەڵی ینی ینی لەگە تەلەفۆنەکەی قوڕگم پڕ گریان بوو ینی دڵم نەهات یانی یان چی پێ بڵێم بەس گوتم باشە ڕێک قەپاتم کرد تەلەفۆنەکەم قەپات کرد ئەوجە زانیم ئەمن چم کردیە. ئەوە هانی دای زیاتر بەردەوام بی. بەردەوام بەردەوام هەر بەردەوامیش دەبم هەتا هێزم مابی بەردەوام دەبم. باسی قایشەکانت کرد پێم وابی وتت 200 قایشم ئەلێرە هەبووە بەخشیوتم کە دانەی بە 5000 یانی دەکا ملیۆنێک بای ملیۆنێک بەس قایشت بەخشیوە. بەخوای. برادەرێکمان هەیە وەکو پێشترش باسم کرد ڕێباز زۆر زۆر هاوکارمە زۆر هاوکارمە 200 قایش بوو تقریبا ئەگەر بیفرۆشتا بە ئەقل لەسەر دو دلار سێ دلاری دەیفرۆشت هەمووی لە سێک 200 قایش زۆر دەکا وتی ڕزگار هەمووی بکە خێر ناویشم مەدە تخوا بەڵام گوتم کاکە ناتانم ئێستا ئەم بڵێم کاکە ئەو قایشانم کردە خێر ئەتوو هۆکارەکە و سەبەبەکەی گوتی حەز دەکەم گوتم شتەکانی تو دەبینم حەز دەکەم بەڕاستی یعنی ئەگە تو خێرەکی دەکەی پێنج قەت دێتەوە ڕێت. وەستا جان ئەو کەسانەی کە دێن مەچینەکەیان بۆ ببەستی بە خێر یانی بە سەڕێیە سەڕێگرتنە چۆن چۆنیە؟ حەتمەن ئەرێ وەڵا ئەمن لە خوای بە زیاد بی سەڕم زۆرە ئێستا بۆ نمونە ئێستا سیارەک تازە وزانم لەگەر دێت جەناب لێرە بووی ئەرێ وەڵا کاکە سیارەکەم کاز ئەم زیاتر ئیش لەسەر حەماوی سیارە دەکەم زیاتر سژ مەچینی سیارە دەکەم بەڕاستی ئەمن مەکینەم زۆرە یانی هەر کەسێک بێتە کنە من دەبی بە لای کەمی حەف ڕۆژ هەشت ڕۆژ ڕابوەستێ هەتا سڕەی دەگاتێ بەڵام من ئەوانەی زەرورن عاتڵن ئەوانە دەکەم ئەوانە لۆیان دەکەم چونکە زیاتر تەکسی چونکە تەکسی ماڵ و حاڵ و ژیانیان لەسەر ئەو تەکسیە تەکسەکان زوو زیاتر بەڕێ دەکەم بەڕاستی یانی ئەویان حەقە. ئێستا ئەو ئەو مەکینەی لە لاتە ئی چ جۆرە ئۆتۆمبێلێکە 34مین مەکینە کە ئامادەیە؟ 34مین مەکینە ئامادەم کردیە دیار بوو بزانم بەو مەکینەش دەتزانیت بۆ؟ ئەو مەکینەی کرۆلایە تەبعەن ئەو مەکینە ئێستا کابرا بیکڕی بچی لە لە بازاڕ بیکڕی دەبی 350 400 دۆلاری پێدا 400 دۆلار 350 400 دۆلاری پێدا. کەچی ئێوە هەر بە سێ کەلیمە کە بڵێ خوا خێرت بنووسێ تاوە خوا خێر بنووسێ تاوە.